سڵاتان لێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی بیست و چوار تست 24 پرسیار یەکەم. How old was the Queen of Scotland, Mary Stuart, when she became a queen? شاژنی سکۆتلەند تەمەنی چەند بوو کە ناوی مێری ستوارت بوو کاتێک کە بوو بە شاژن؟ تەمەنی چەند بوو شاژن مێری ستوارت کە بوو بۆ شاژن؟ 2 ساڵ، 1 مانگ، 1 هەفتە، 5 ساڵ. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من سێمە. The Queen of Scotland, Mary Stuart، شاژنی سکۆتلەند Mary Stuart، often now called Mary Queen of Scots، کە ئێستا پێ ئەڵێن Mary شاژنی سکۆتیەکان، was a Catholic بوو. She was only a week old when her father died and she became queen. ئەو تەنها تەمەنی 1 هەفتە بوو کاتێک کە باوکی مردوو وەکو شاژن هەڵبژێدرا بۆ مناڵی خۆی. پرسیاری دووەم، where was the first tennis club founded؟ واتە یەکەم یانەی تێنس کەی دۆزرایەوە یاخود کەی دانرا؟ یەکەم وێر ببوورن لەکوێ یەکەم یانەی تێنس دامەزرا؟ لە چ شارێک بوو؟ بریکستن، لەمنتن سپا، هەیوۆرد هیث، سین ئەندریو. شوێنە هەڵبژێرە. ئەمانە هەموو ناوی شار و شوێنن لە شانشینی یەکگرتوو. وەڵامی من لەمنتن سپا. The first tennis club، یەکەم یانەی تێنس was founded in Leamington Spa in 1872. یەکەم یانەی تێنس کە بنیادرا یاخود دۆزرایەوە یاخود دەستی پێکەی بۆ یەکەم جار لە ساڵی 1972 بوو لە شاری لەمنتن سپا. پرسیاری سێم، which British playwright invented many common English words and had a great influence on the English language؟ وەڵامی ئەمە ئەڵێ کام شانۆنووسی بەریتانی چەندین وشەی باوی ئینگلیزی داهێناوە؟ playwright واتە ینی شانۆ نامەنووس، کەسێک بێ کە زۆر بەنابەنگ بۆ نووسین. invented واتە داهێنان، many common واتە باو، زۆر باو، English word ئەو مانای وشەی ئینگلیزی. کام شانۆنامی بەریتانی چەندین وشەی باوی ئینگلیزی داهێناوە و کاریگەرێکی زۆری لەسەر زمانی ئینگلیزی هەبووە، واتە زۆر گۆڕانکاری کردو بەسەر زمانی ئینگلیزی. ویلیام شێکسپیر، گراهام گرین، دیلان تۆمس، هارۆڵد پینچە. پێکمان پێم وایە ئاشکرایە. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە. William Shakespeare had a great influence on the English language. William Shakespeare کاریگەریی گەورەی هەبوو لەسەر زمانی ئینگلیزی and inventing many words that are still common today. و چەنەها وشەگەلێکی زۆری داهێنا کە ئێستاش باون لەم ڕۆژگارەیە. پرسیاری چوارەم، in which city is the Northern Ireland Assembly building, also known as a Stormont, located؟ لە چه شارێک بینای ئەنجومەنی ئەرلەندای باکوور بنیاندراوە کە ناسراوە، بیناکە ناسراوە بە ناوی ستۆرمۆنت؟ لە چ شارێکە؟ بینای ستۆرمۆنت لەکوێیەکە ئەنجومەنی ئەرلەندای باکووری تایە؟ لندن، بێلفاست، کاردیف، دوبلین. هەر کەسێک شارەزای شارەکان بێ یاخود ئەم ناوچەیە بێ ئەبێ بزانێ. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من بێلفاستە. The Northern Ireland Assembly building is known as a Stormont and it's located in Belfast. واتە بینای ئەنجومەنی ئایلەندای باکوور کە ناسراوە بە ستۆرمۆنت لە بێلفاست جێگیر بووە. پرسیاری پێنجەم، what proportion of the population died as a result of the Black Death in England؟ ئەڵە چ بەشێکی کۆمەڵگا
مردن لە ئەندەرئەنجامی ڕۆژەڕەشەکە لە ئینگلند. proportion واتە بەش. proportion چ بەشێکی کۆمەڵگە یاخود دانیشتوان مردن لە ئەندەرئەنجامی ڕۆژەڕەشەکە بلاک دێف وەکو وشەکاری وەرجێڕێنەوێ بە مردووە ڕەشەکە یاخود ڕۆژەڕەشەکە لە ئینگلنددا. half of the population نیوەی دانیشتوان 1/3 of population واتە یەک لە سەسەی دانیشتوان 55% of population لە 55 دانیشتوان 1/4 of the population واتە چارەکێکی دانیشتوان. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. As a result of a black death لە دەرەنجامی ڕۆژەڕەشەکەیە 1/3 of population of England died واتە یەک لە سەر 3 دانیشتوانی ئینگلند مردن and a smaller proportion in Scotland and Wales و ڕێژەیەشی کەمتر یاخود بەشێکی کەمتر لە سکۆتلەند و لە وێلز مردن. پرسیاری شەشەم which famous poem tells the story of the knights at the court of King Arthur واتە which famous poem واتە چی شعرێک یاخود چی هۆزانێکی بەناوبانگ یاخود ئاوازێکی بەناوبانگ ئەو چیرۆکەمان پێڵە دەربارەی سوارەکان لە دادگای پاشا کینگ ئۆرثەر چ هۆزانێک یاخود چ هۆنراوەیەکی بەناوبانگ ئەو چیرۆکەمان پێڵە دەربارەی the night of the court واتە شاسوارەکانی دادگای کینگ ئۆرثەر. both Paradise Lost, Sir Gawain and Green Knights, King Arthur and his Knights. وەڵامێک هەڵبژێرە. من سێمدان هەڵبژێرم. Poems which survive from the Middle Age include Chaucer, Canterbury Tales, and a poem called Sir Gawain and the Green Knights about one of the knights at the court of King Arthur. ئەڵەوش ئەو هۆندراوانی کە ئێستاش ماون لە سەدەکانی ناوەڕاستە نووسراون بریتیە لە هۆندراوەکانی Chaucer Canterbury Tales واتە چیرۆکی Chaucer Canterbury and a poem called Sir واتە هۆندراوەیە کە ناس پێڵێن Sir Gawain and the Green Knights دەربارەی one of the knight دەربارەی یەکێ لە سوارەکانی شاسوارەکانی یاخود سوارەکانی سوارەکانە لە ناو دادگای پاشای ئۆرثەر. Which of the following پرسیاری حوتەم which of the following is not a fundamental principle of British life کامێک لەمانەی خوارەوە بنەمایەکی بنەڕەتی ژیانی بەریتانیا نین. بنەمایەکی بنەڕەتی بنەما principle واتە بنەما هەموو کەسێک principle هەیە بۆ نمونە political principle بنەمایەکی سیاسی economic principle fundamental واتە بنەڕەتی. Which of the following is not a fundamental principle of British life کامێک لەمانەی خوارەوە بنەمایەکی بنەڕەتی ژیانی بەریتانیا نییە. The tolerance of those with a different faith and belief واتە لێخۆشبوون لەوانەی کە بیر و بۆچوون و بیرباوەڕێکی جیاوازیانەیە. The rule of the law سەروەری یاسا. autocracy وەیە زۆرە ملەیە حکومێکی دەسەڵات کار وەکو دکتاتۆر. democracy ئازادی واتە ئازادی دموکراسی. وەڵامێک هەڵبژێرە. پرسیاری حوتەم. من سێمدانە هەڵبژێرم. سێمدانە بنەمایەکی بنەڕەتی ژیانی بەریتانیا نییە واتە لەم وڵاتە سیستەمی ئۆتۆکراسی نییە. بەڵێ سیستەمی ئۆتۆکراسی لە بنەمای بنەڕەتی ژیانی بەریتانیا نییە و سیستەمی ئۆتۆکراسی مانایەکتر مانای خۆسەپێندێ. The fundamental principle of British life واتە بنەما بنەڕەتەکانی ژیانی بەریتانیا پێکاتوە لە tolerance of those with a different faith and belief واتە لێخۆشبوون و ئازادی لە بەرامبەر ئەو کەسانێک کە بیر و باوەڕێکی جیاوازیان هەیە بیرکردنەوەیکی تێڕوانینێکی جیاوازیان هەیە. The rule of the law سەروەری یاسا.
democracy individual liberty and participation in the community life واتە ئازادی تاکە کەس و بەشداریکردن لە بەشداری بوون لە کۆمەڵگەی ژیانی کۆمەڵگە. پرسیاری هەشتم Which flower is associated with the Northern Ireland? کام گوڵە پەیوەستە بە ئەرلەندای باکوورەوە وەکو هێمایەکی نیشتیمانی؟ وەڵامێک هەڵبژێر. دافودۆڵ نێرگز، ڕۆز، گوڵ، تhistle ئەو گوڵێکە باسمان کە پێشتر وەکو چقڵ وایە، شامڕۆک گوڵێکە سێپەلکەی هەیە. لە بیردا نەچێ پێشتر باسی ئەمانەمان کردووە زۆر گرنگە بیزانین کە ئەو وڵاتانە بە چ گوڵێک ناوسراونەتەوە. وەڵامی من چوارم دانەیە شامڕۆک. The shamrock is the flower associated with Northern Ireland. واتە گوڵی شارمۆک گوڵێکە لکاوە بە ئەرلەندای باکوورەوە. پرسیاری نوێم The longest distance on the mainland in the UK is from John O'Groats on the north coast of Scotland to a place in the south-west corner of England known as واتە درێژترین مەودای سەرزەوی لە بەریتانیا لە شو دەستپێکە لە ناوچەی جۆن ئۆگراوتس کە لە کەنارەکانی باکووری سکۆتلەنداوە لێو دەستپێکە بۆ شوێنی کە ئێستا پێڵێن ساوث وێست کۆرنە واتە گۆشەی باشووری ڕۆژئاوا لە ئینگلەندە کە ناسراوە بە کامیان واتە درێژترین مەودای سەرزەوی لە جۆن ئۆگرۆت سۆدەست پێیەکە تاوەکو شوێنێک لە ئینگلەند ناسراوە بە چیەوە شوێنە. بەڕێزان ئەگەر سەیری هەواڵوشتەکان بکەن لەم ڕۆژانە کەسێکی گەنج لە شوێنێک لەمانەوە بەڕاکردن ڕۆی تاوەکو ئێرە جۆن ئۆگرۆتس کە مەوداکەی زۆر دوورە بە سیارە نزیکەی 14 ئەگە هەڵە نەبم 14 زیاتریشە 14 بۆ لە بینی 14 بۆ 18 ساعت هەیە بە بەردەوامی بێوەستان لە نێوان دووشە بووە بە کەسێک بەڕاکردن لێەوە ڕۆی نزیکی 50 ڕۆژی پێچوو بەڕاکردن کۆتای پێێن ئەگەر سیر هەواڵەکان کان ئێ بزانن واتە وەڵامەکەم هەڵبژێرن ئێستا. ناوی شوێنەکە لانس پۆین، ئێرث پۆین، ئیستباوند، لانس ئەند. وەڵامی من چوارم دانەیە. بەڵێ The longest distance on the mainland is from John O'Groats on the north coast of Scotland. دوورترین یاخود درێژترین مەودای سەرزەوی لە بەریتانیا لە جۆن ئۆگرۆتس لە کەنارەکانی باکووری سکۆتلەنداوە دەست پێکات بۆ لانس ئەند in the south-west corner of England تا لەنگ دەست پێکەکەوە لە گۆشەی باشووری ڕۆژئاوا ئینگلترایە. It's about 870 mile و نزیکەی 870 مایڵە approximately نزیکەی 1400 کیلۆمەترشە. پرسیاری دێم Who wrote a famous series of poems about a group of people going to Canterbury on a pilgrimage known as the Canterbury Tale? شێ ئەو زنجیرە هۆنراوەی نووسی دەربارەی کۆمەڵە خەڵک کۆمەڵە خەڵک کە ڕۆیشتن بۆ کەنتەبێری بۆ حەج کە ناسرابوون بە The Canterbury Tale کە ناسرابوون بە شیرۆشی کەنتەبێری. شێ ئەو هۆنراوەی نووسی ئەو زنجیرە هۆنراوەی نووسی دەربارەی کۆمەڵە خەڵک کە ڕۆیشتن بۆ کەنتەبێری بۆ حەج کە ناسرابوو The Tale of Canterbury بە ناسرابوو بە شیرۆشی کەنتەبێری. ویلیام شێکسپیر، گوفری چوزە، جین ئۆستن، چارلز دیکن. ئەگەر لەم تاقیکردنەوەی ئەگەر جو بە جوانی گوێدای بە پرسیارەکانی تر وەڵامی ئەم پرسیار لەوێ بوو. وەڵامێک هەڵبژێرە. من جۆفری جوسە هەڵبژێرم. بەڵێ
In the years leading up to 1400 لە ساڵەکانی 1400 Geoffrey Chaucer wrote a series of poems in English about a group of people going to Canterbury on pilgrimage. واتە Geoffrey Chaucer زنجیرەیە هۆندراوەی نووسی بە زمانی ئینگلیسی کە دەربارەی و کۆمەڵە خەڵکە بوون کە ئەڕۆشتن بۆ کانتەبەری بۆ حەج. Pilgrimage واتە حەج. The people decide to tell each other stories on the journey. ئەو خەڵکانە ئەو کەسانە بڕیارەندا کە چیرۆک بە یەکتر بڵێن دەربارەی گەشتەکەیان. The poems describe the traveller and some of the stories they told. هۆندراوەکان دەربارەی هۆندراوەکان پێناسەی گەشتیارەکانەکەن کە دەربارەی گەشتیارەکانە کە باسی هێنە ئەو چیرۆکانە کە گەشتیارەکان بە یەکتریان وتووە. This collection of poems is called the Canterbury Tales. کۆی گشتی ئەم هۆندراوانە پێوترێت the Canterbury Tales. پرسیاری 11 Which of the following category is recognized at the Laurence Olivier Award? کامێک لە ئەم بڕگانەی خوارەوە دانی پێیاندرێت لە خەڵاتی Laurence Oliviers. Music, theatre, sport, lecture. واتە گۆرانی literature بۆ بنن lecture نا literature. واتە music گۆرانی theatre شانۆ sport وەرزش literature واتە وێژە. کامل لەوانەی خوارەوە کام لەم بەشانەی خوارەوە ناسرێتەوە یاخود دانی پێیاندرێت و خەڵاتی تیا بەخشێت لە خەڵاتی Laurence Olivier. وەڵامی کەڵبژێرە. وەڵامی من دووەمدانە theatre. The Laurence Olivier Awards recognize achievement in the area of theatre. خەڵاتی Laurence Olivier دان بە ئەو سەرکەوتانەیە ئەنێت کە ئەو سەرکەوتانەیە ئەنێت کە لە چواردەوری شانۆگەریە سەرکەوتن دیا دروزە بێ خود بە سەرکەوتی کەسێک نمونەیەکی تایبەتیە بێت. پرسیاری 12 In the UK there is a national lottery for which draws are made every day. لە شانشینی یەکگرتوو لۆتەری نیشتیمانی هەیە کە هەموو ڕۆژێک تیر پشکی بۆ کرێت یاخود تای دەرەچێت. ئایا ئەمە ڕاستە یاخود غەڵەتە؟ هەموو ڕۆژێت لۆتەری ناشنال لۆتەری لەم وڵاتەیە کرێت؟ ڕاستە یاخود غەڵەتە؟ وەڵامی هەڵبژێرە. من دووەمدانە هەڵبژێرم. In the UK there is a national lottery for which draws are made every week. لە بەریتانیا لۆتەری ناشنال لۆتەری هەیە واتە لۆتەری نیشتیمانی هەیە کە هەفتانە تیر پشکی بۆ کرێت نەک هەموو ڕۆژێ هەفتانە هەموو هەفتێک. پرسیاری 13 Where is Europe's longest dry ski slope located? واتە درێژترین شوێنی خلیسکێنەی وشکانی لە ئەوروپا لەکوێیە؟ خلیسکێنەی وشکانی و شوێنانە کە دروست کراوە بەدەست کرد لەکوێیە لە ئەوروپایە؟ نییە سوانزی in Wales لە نزیک سوانزی لە Wales، نییە Edinburgh in Scotland لە نزیک Edinburgh لە Scotland، نییە Glasgow in Scotland لە نزیک Glasgow لە Scotland، نییە Belfast in Northern Ireland لە نزیک Belfast لە ئایلەندای باکوور. وەڵامی هەڵبژێرە. من وەڵامی دووەم هەڵبژێرم. There are 5 ski centre in Scotland. 5 ناوەندی خلیسکێنە هەیە لە سکۆلندا as well as Europe's longest dry ski slope near Edinburgh. هەروەها درێژترینی خلیسکێنەی وشکانی لە ئەوروپاشە لە ئیدنبرە. Which two of the Henry VIII wives were accused of taking lovers and executed? کام دوو لەمان کام دوو لەم ژنانەی خوارەوەی هێنری هەشتم تۆمەتبارکران بەوەی کە خۆشەویست ببەنەوە بۆ خۆیان و دوایش لە سێدارە دران یاخود کوژران. Annes of Cleves, Catherine Howard, Catherine Barr, Anne Boleyn. کامێ لەم دوانی خوارەوە تۆمەتبارکران بە برنەوەی خۆشەویستی یاخود خۆشەویستی کەسێ بکەن و دوایش دەرەنجامەکەی ئەکسەکیوت بووەتە لە سێدارەدان. وەڵامی هەڵبژێرە. بورن دوو وەڵام هەڵبژێرن. کام لەم دوو ژنانەی هێنری هەشتم؟
وەڵامی من یەکەمەیە هێنە دووەمدانە لەگەڵ چوارەمدانە. Annie Boleyn and Catherine Howard were accused of taking lovers and executed. ئەم دوو ئافرەتە تۆندبار کران بۆی کە خۆشەویستیەکەن و دواییش لە سەرداهە دەرەنجامە. پرسیاری پانزەم Who is the head of the state in the UK? چێ دەسەڵاتی گەورەی بەدەستەوەیە؟ دەسەڵاتی حکومەت یعنی نەک حکومەت لەسەر و حکومەتیشەوەیە، دەسەڵاتی ئەو پەڕی دەسەڵاتدارە لە شانشینی یەکگرتوو. The Prime Minister سەرۆکوەزیران King Charles III پاشای چارلزی سێهەم Prince William of Wales شازادە ویلیام وێلز Prince Philip the Duke of Edinburgh شازادە فلیپ سەرکردەی ئیدنبرۆیە. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من دووەمدانەیە King Charles III هێز و دەسەڵاتی بەسەر هەموو شتێکە هەیە لە شانشینی یەکگرتوو. بەڵێ وایە. What was the population of the UK in 16th century? دانیشتوانی بەریتانیا چەند بوو یاخود دانیشتوانی شانشینی یەکگرتوو چەند بوو لە ساڵی 1600؟ Just over 3 million کەمێ لەسەر و 3 ملیۆنەوە، کەمێ لەسەر و 4 ملیۆنەوە، کەمێ لەژێر 3 ملیۆنەوە، کەمێک لەسەر و 5 ملیۆنەوە. وەڵامێک هەڵبژێرە. من دووەمدانە هەڵبژێرم. بەڵێ دانیشتوانی بەریتانیا لە ساڵی 1600 کەمێ لەسەر و 4 ملیۆن خەڵکەوە بوو. زۆر کەم بوو. What name is given to the 31st of December in Scotland? چ ناوێک دراوە بە سیوێکی 12 لە سکۆلەندا؟ سیوێکی 12 چ ناوێکی پێدراوە پێڵەن چی؟ پێشتر باسی ئەممان کردووە. هۆگمانی بۆنفایر نایتس ڤێسخی دیوالی. ئەگەر بە جوانی گوێت دابێتە ڤیدۆکانی تر بێگومانە بێ ئەمە بزانیت. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیانە هۆگمانی In Scotland, the 31st December is called هەنگمنی. بە ئینگلیزیەکەی کە بە سکۆتی پێڵن هۆگمانی سیوێکی 12 یەک ڕۆژ پێشەوەی کە ئێوارەی ئەو ڕۆژەی کە پێشەوەی ساڵی بۆ ساڵی کۆتای پێ بۆ ساڵی نوێ بێ کە بە ئینگلیزی پێڵن New Year's Eve ئێوارەی ساڵی تازە. ئەو ئێوارەکەی لە سکۆلەندا زۆر بۆنێکی تایبەتی و خەڵک ئاهەنگە جێڕێت. پرسیاری هەژدەم In which of the following languages is the live in the UK test not available? کامێک لەم زمانانەی خوارەوە تاقیکردنەوەی ژیان لە بەریتانیا یاخۆ ژیان لە شانشی تاقیکردنەوەی ژیان لە شانشینی شانشینی یەکگرتووی بەریتانیا بەردەست نییە. کامێک لەم زمانانەی خوارەوە تاقیکردنەوەی live in the UK test not available بەردەست نییە. English, Scottish Gaelic, French, Wales. بێگومان لە یەک زمان لەمانە زمان تاقیکردنەوەی هین live in the UK بەردەست نییە. من ئەمە هەڵبژێرم. Live in the UK test is usually taken in English. واتە تاقیکردنەوەی live in the UK test بە زۆرینەی کات بە زمانی ئینگلیزیە کرێ. Also a special arrangement can be made if you wish to take it in Welsh or Scottish Gaelic. و هەروە ئەگەر زمانی سکۆتیش یاخود وێڵشی بزانی ئەوە ئەکرێت بەوانەش بیکەی بەڵام ئەوە پێشۆخە دەبێت ئەوانەکەدا کردەوە بۆی بۆ تڕێک بخەن بۆ دوو زمانش بەردەستە. پرسیاری 19 Which two scientists were successful at cloning the first mammal Dolly the sheep? Which two scientists were successful at کام دوو زانە سەرکەوتوو بوون لە کۆپیکردنی یاخود لە بەرگرتنەوەی یەکەم ئاژەڵی شیردار بە ناوی دۆڵی دەشی بە ناوی دۆڵی مەڕ. وەڵامێک لەمانە هەڵبژێرە کام دوو زانام لەم زانانە. Sir Frank Whittle and Sir Christopher Cockerell, Sir Robert Edwards and Patrick Steptoe, Sir Ian Wilmot and Keith Campbell, Francis Crick and John Logie Bird. وەڵامێک هەڵبژێرە.
ئیمن سێمدانە هەڵەبژێرم. In 1996 two British scientists لە 1996 دوو زانای بەریتانی بە ناوی سێر ئینوەڵمد and Keith Campbell سەکردایەتی led a team which was the first to success in cloning a mammal dual leadership. سەکردایەتی گروپێکیان کرد بۆ یەکەم جار توانیان و سەرکەوتوو بن کە ئاژەڵێکی شیردار لەبەر بگرنەوە وەکو خۆی کە پێڵن کلۆنین ئە مامڵ واتە ئاژەڵێکی شیرداریان کۆپی کرد لە ئاژەڵێکی تر کە بە ناوی دۆڵیۆ بوو مەڕ بوو وەکو خۆی دروستیان کردەوە و لە هەموو ڕوانەکانی شووە یەکسان بوون بۆ منە دیێنەیان خوێنیان خواردنیان تەبیعەتیان هەموو شتێک بەڵام دروستیان کردەوە خۆی کە پێڵن سیستەمی کلۆنکردن. پرسیاری بیستەم when is the Sikh Vaisakhi festival celebrated? کەی جێژنی سیخەکان بە ناوی ڤێسەخای این فێستیڤاڵی سیخەکان بە ناوی ڤێسەخای یادەکرێتەوە کەی؟ این چواردەی دوو چواردەی چوار سی سێ سی چوار کەی یادەکرێتەوە فێستیڤاڵی ڤێسەخای کە فێستیڤاڵێکی سیخەکانە. بەڕێزان ئەم پرسیارانە کرێت لەبەرەوەی تۆ هەموو شتەکان بزانی دەربارەی بەریتانیا چ قەومێک ژیا چی ئاینەی شتیە ئەمانە زۆر گرنگن داوانێنە کەس بڵێم پەیوەندی بە منەوە چیە بەڵام ئەگەر تۆ لە وڵاتەیە بژیت ئەوە زانیارێکی ئاساییە و گشتیە کە خەڵک بیزانێت بۆیە وەکو هاوڵاتێک تۆ گەر تێ لەم وڵاتە بژیت ئەبێوانە بزانی بۆی لێکی هەنجا بکەیتەوە کاتێکە هاتە بەرچاوت. وەڵامی هەڵبژێرن. من دووەمدانە هەڵبژێرم. Vaisakhi also called Vaisakhi is a Sikh festival. ئەڵێ Vaisakhi هەروەها ناسراوە هەروەها بۆ شێوازە سپێڵەکەی کرێت. Vaisakhi فێستیڤاڵێکی سیخەکانە کە خەڵکی هیندستانن بە تایبەتی بە زۆرینیان which celebrated the founding of Sikh community known as a Khalsa کە یادەکرێتەوە فێستیڤاڵەکە بۆ یادکردنەوەی دامەزراندنی کۆمەڵگەی سیخ کە ناسراوە بە کالسا. It's celebrated on the 14th of April لە چواردەی چوارە یادەکرێتەوە هەموو ساڵێک و بە ڕاڕەوێک و یاخود پیاڕەوێک خەڵک بەناو بازار ئاڕۆ و یادەکرێتەوە گۆرانی لێدەن و مۆزیقا و داون سۆشتانەیە. پرسیاری 21 who were the pre-ڕیفڵتایس واتە پێش ڕافڵتایەکان کێن؟ who were the پێش ڕافڵتایەکان ئەمە سەردەمێک بووە چێ بوون چییە پێش ڕافڵتایەکان بۆ ناسنەوە کە کەسێک بۆ نەپرسیار لێ بکە پێش ڕافڵتایەکان چێن ئەوانە پێش ڕافڵتا بوون. An important group of musicians from the 16th century کۆمەڵێک گۆرانی بێژی موزیژەنی زۆر گرنگ بوون لە سەدەکانی 16ەمە. An important group who demanded the vote for the working classes کۆمەڵە گروپی زۆر گرنگ بوون کە داوایان کرد vote for دەنگیان و داوایان کرد و دەنگ بۆ کەسانی یاخود پۆلی ئیش کاسبکار بکرێ. An important group of artists in the second half of the 19th century کۆمەڵە گروپی هونەرمەند بوون کە لە سەدەکانی 19ەمە. A group of explorers who arrived in the southeast coast of Australia و کۆمەڵێ گەڕۆک یاخود ئەو کەسانی کە گەشتیا و گەشتیارە گەڕێن کۆمەرە گەشتیا بوون کە گەیشتن کەناری باشووری ڕۆژهەڵاتی ئوسترالیا تێگەیشتن پێش ڕافلیەکان چێن پێش ڕافلیەکان ئەمە ناوێکە. وەڵامێک هەڵبژێرە. من سێمدانە هەڵبژێرم. The pre-Rafilia were an important ئەڵە پێش ڕافلیەکان کۆمەڵێک خەڵکی گرنگ بوون کە پێکهاتبوون لە هونەرمەند لە سەدەی 19ەمە. They painted details picture on the religious or literary themes in bright color. ئەڵێ ئەو کۆمەڵ خەڵکە گرنگە ئەو هونەرمەندانە وێنەگەلێکی زۆریان بە وردەکاری زۆر زیاد ئەکێشا لەسەر ئاین و لەسەر وێژەی و وێنەکان زۆر بێقەدار و ڕەنگدار بوون. The group included Holman Hunt
دۆنۆت گاربیل ئەو کەسانی کە وێنەکانیان کێشرا و کۆمەڵ خەڵکە پێکهاتووبوون لە ئەم کەسانە هۆڵمەن هۆنت دەیند گابریل ڕۆستی و سێر جۆن میلیس. پرسیاری 22 when was St. Pancras station built؟ کەی وێزگەی سین پانکریاس دروست کراوە؟ سەدەی 18 سەدەی 19 سەدەی 20 سەدەی 21. وەڵامێک هەڵبژێرە. پێشترم پرسیارە کراوە. من دووەمدانە هەڵبژێرم. The St. Pancras station was built in 19th century. واتە وێزگەی سین پانکراس لە سەدەی 19 دروست کراوە. پرسیاری 23 members of the Scottish Parliament MSPs are elected on the basis of على ئەندامانی پەرلەمانی سکۆتلەندە کە بە MSPs ناسراوە واتە member of the Scottish Parliament ئەندامانی پەرلەمانی سکۆتلەندە هەڵەبژێردرێن لەسەر بنەمای یەکی لەمانی خوارەوە. proportional representation واتە نوێنەرایەتی ڕێژەیی. personal achievement دەستکەوتی کەسی. instant run off واتە دەرچوونی ڕاستەوخۆ. first past the post system the candidate who gets the most votes واتە سیستەمی یەکەم کەس پێکەی بردەوە ئەو سیستەمە کە ئەو کاندیدەی کە هەڵەبژێت ئەو کاندیدە زۆرترین دەنگی بەدەستهێنا و ئەوە دەرەچێت. واتەیشی لەم سیستەمانە ئەندامانی پەرلەمانی سکۆتلەندە هەڵەبژێترێت لەسەر ئەو بنەمایە. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من یەکەمدانە هەڵبژێرم. پێشترم پرسیارە باسمان کردووە. ئەڵە member of the Scottish Parliament ئەندامانی پەرلەمانی سکۆتلەندە are elected by the form of proportional representation واتە هەڵەبژێرن لەلایەن جۆرێک لە نوێنەرایەتی ڕێژەیی. نوێنەرایەتی ڕێژەیی سیستەمێکە کە لە سکۆتلەندە بەکاردێت بۆ ئەوەی کە دەنگدانێکی دادپەروەرانە بکرێت. ئەویش چۆنە؟ هەر حیزبێک زۆرترین دەنگی بەدەستهێنا یاخود هەر ئەندام پەرلەمانێک زۆرترین دەنگی بەدەستهێنا بە پێی دەنگەکانی نوێنەرایەتی ئەو شوێنە ئاکات. بۆ نمونە ئەگەر حیزبێک زۆرترین دەنگی بەدەستهێنا ئەندام پەرلەمانێک زۆرترین دەنگی بەدەستهێنا بە پێی دەنگەکانی بۆ نەگە دوو ئەندام پەرلەمان هەبێت لەو ناوچەی بۆ منە لە ناوچەی بێرمیگەم ئەم دوو ئەندام پەرلەمانە کامەیان زۆرترین دەنگی بەدەستهێنا بێ ئەویان هەڵبژێردرێت بۆ ئەندام پەرلەمانی ئەو ناوچەیە. تێگەیشتن. پرسیاری کۆتایی پرسیاری 24 which two of the following soap operas are popular in the UK؟ کامێک لەم دوو درامانەی خوارەوە زۆر بەناوبانگە لە شانشینی یەکگرتووی خۆلی لە بەریتانیا. بەڕێزان soap operas بە مانای درامادێ زنجیر درامادێک کە زۆر باسی ژیانی ئەم ڕۆژەی خەڵکەکات و بەگشتی ئەم درامانە لە ژیانی خەڵک تێکەڵاو بوون و بەگشتی وەکو خۆیان وەکو ژیانی خەڵکی وەکو ژیانی ڕۆژانی خەڵک مامەڵاکەن واتە نوێنەرایەتی ژیانی خەڵکەکەن. which of the two following soap operas are popular in the UK؟ کامێک لەم دوو زنجیرە درامایانەی خوارەوە بەناوبانگ لە شانشینی یەکگرتووی خۆلی لە بەریتانیا. Braveheart Coronation Street EastEnders Harris. دوو وەڵام هەڵبژێرە. من دوان هەڵبژێرم. Coronation Street EastEnders ئەم دوانە من بخۆم سەیریانەکەم بەڕاستی زۆر بەناوبانگن. Popular programs in the UK include the regular soap operas such as Coronation Street and EastEnders. ئەو بەرنامەگرنگانەی کە ئەو بەرنامەگرنگانەی لە شانشینی یەکگرتوون پێکهاتوون بۆ نمونە لە soap operas such as Coronation Street and EastEnders. ئەو بەرنامەگرنگانی کە لە شانشینی بەریتانیا وەکو زنجیرە دراما زۆر بەناوبانگن Coronation Street و EastEnders. ئەمە پرسیاری کۆتایی بوو. هیوادارم سوتان لەوەرگرت بێت. تاوەکو تاقیکردنەوەی 25 خواتان لەگەڵ.